لەم جیهانە کە ئێمە تیایا ئەژین بێگومان ئەزانین بۆ ئەوەی کە بکرێت ژیانێکی ئاسوودەتر، باشتر، بە کواڵیتییەکی بەرزترەوە بۆ تاکەکان دروست بکرێت، لانەیە لەبەردەم گەیشتن بەم ئامانجە یان بەم خەونە کۆمەڵێک بەربەست هەبێت، بۆ نموونە هەژارییە، بێکارییە، نایەکسانییە، کێشە ژینگەییەکانە و چەنەها کێشەی دیکە و بێگومان دەزانین کە لەم ڕێگەیە هەندێک لە کەسەکان هەوڵی باشیان داوە، بە تایبەت لە نێوانیانە گەنجان و ئەمان سوودیان لە سەرمایەی هزری خۆیان وەرگرتووە بۆی کە بتوانن ئەم گۆڕانکاریانە لە ئەم ڕێگەیە دروست بکەن. ئەم سەرمایەی هزریە کە بە تایبەت لە نێو گەنجانە خەریکە ئەخرێتە گەڕ و کاری لێ ئەکرێت و کاری لەسەر ئەکرێت، بێگومان بابەتێکی گرنگ وەکو خاوەندارێتی هزری ئەهێنێتە ئاراوە کە هەر واشی کردووە ئەمڕۆ کە 26 ی مانگی نیسانە بۆ خاوەندارێتی هزری تەرخان بکرێت بە تایبەت لە نێو گەنجانە بۆ ئەوەی کە ئەوەندەی تر داهێنانەتر بتوانن بەرامبەری کێشەکان ببنەوە، ئەوەندەی تر بیرۆکەی نایاب کاری لەسەر بکرێت بۆی کە کێشە گشتییەکانی پێ چارەسەر بکرێت، جا هەر ساڵیش و دروشمێکی بۆ هەڵئەبژێردرێت، دروشمەکەی ئەمساڵیش دروشمێکە تایبەت بە ژنان، ژنان و خاوەندارێتی هزری، خێراترکردنی داهێنان و تازەگەری و ئێمەش ئەمانەوێت بە شێوەیەکی گشتی ئێستا بە ژنان و بە پیاوان، بە کوڕان و بە کچان و قسە بکەین لەسەر ئەوەی کە چۆن ئەکرێت سوود لە خاوەندارێتی هزر وەربگرێت و ئەگەر هەنگاوێک بەرەو پێشەوە ئەنرێت بە پاڵپشتی ئەم خاوەندارێتیە بێت و لەلای خۆشمان چۆن ئەکرێت دەستی گەنجان دەستی خاوەنی ئەم سەرمایە هزریانە بگیرێت بۆ ئەوەی کە ئەوەندەی تر بتوانن بە داهێنانەتر بەرەو پێشەوە بڕۆن و کۆمەڵگا باشتر بکەن. لەسەر ئەم تەوەرە دوێن بە میواندارێتی بەڕێز بینەر کەمال کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین. کاک بینەر سڵاوو لێبێ بەیانیت باش. سڵاو لە ئێوە و بەیانی ئێوە و بینەران و بیستەرانی کوردساتیش باش. زۆر بەخێر. جا هەر ئەمانەوێت لەمەوە دەست پێ بکەین چۆن ئەکرێت گەنجێک خاوەن سەرمایەیەکی هزری بەرەو پێشەوە بڕوات بە یارمەتی خاوەندارێتی هزری واتە خاوەندارێتی هزری چۆن ئەتوانێ یارمەتیدەری تاکەکان بێت؟ بەڵێ سوپاست دەکەم. خۆی سەرەتا خاوەنداریەتی و پاشان هزری. خاوەنداریەتی ئەگەڕێتەوە بۆ کێ؟ بۆ شەخس. کاتێک کە کەسێک خاوەنداریە بە شتێک واتە ئەو شتە گەشەی لەگەڵا ئەکا ڕۆژانە. گەشەکردن و مرۆڤ دوانەیەکی بەردەوامن کە پێکەوە ناکرێت و نابێت ئەگەر بێت و پێکەوە نەبن. کەواتە خۆی گەنج بە پێی یاسای نەتەوە یەکگرتووەکان ئەو مافانەی کە دایەنێت لە تەمەنی 14 ساڵەوە هەتاوەکو 24 ساڵی داناوە بۆ لاو، لە تەمەنی 18 بۆ چلی داناوە بۆ گەنج کە ئەکاتە 18% ی دانیشتوانی جیهان. ئەم گەنجانە لە هەموو کۆمەڵگەیەکا و لە هەموو شوێنێکا داینەمۆی وزە و جوڵە و گەشەی نەتەوەیەکن. هەر گەنجێکیش لە هەر شوێنێک ئامادەباشی بۆ کرا، بۆ تواناکانی، بۆ گەشەکردنی، ئەبێتە هێزی شارستانیەت و گەشەپێدان و جوڵاندنی وەبەرهێنان لە ناو نەتەوەیەکا. زۆر باشە. زۆر کات کە ئێمە باسی گەنجەکەین ئەتوانی بڵێین تەمەنێکی دیاریکراوە و توانا و وزەکانی گەنج لەو تەمەنەیا توانی هەم بۆ خودی خۆی سوودی لێ ببینێ هەم ئەتوانێ سوودیش بە کۆمەڵگا و بەو کارەش بگەیەنێ کە تیایا خۆی ئەبینێتەوە. بەڵام ئەمە پێویستی بە پلانە، ئەو پلانەش پێویستی بەوەیە کە لە خێزانەوە چۆن سەرچاوە ئەگرێ، دواجار چۆن یەتە ناو کۆمەڵگا، لە ناو کۆمەڵگایا چۆن ئەڵێ حکومەت پشتی ئەگرێت یاخود لایەنەکان و کەرتەکان چۆن پشتی ئەم گەنجە ئەگرن و ڕێگە خۆشکەرەکان چین لە بەردەم ئەم گەنجە تاوەکو بتوانێ ئەوەی کە پێیەتی بیبەخشێت. ئەمە لای خۆمان بەدیەکرێت یاخود نا؟ لە ئێستایا بە ڕێژەیەکی کەم سوپاس بۆ خوا وردە وردە لە بەرچاوە گیرێ ئەمەی کە گەنج بهێنرێتە نێو کایەکانەوە لە هەموو بوارێکا. خۆی خودی گەنج لە هەموو نەتەوەیەک، لە هەموو وڵاتێک، لە هەموو شارستانیەتێک هۆکاری پەرەپێدان و جوڵە و ئابوری و شارستانیەت بووە. بۆ نموونە، نموونەیەکی زۆر سادە کە گەنج بەشداری هەڵبژاردن ئەکا هێزێکی کاریگەری جوڵەپێکردنی پرۆسەی سیاسیە. گەنج کاتێک بەشداری لە پرۆسەیەکی بازرگانی ئەکا هێزی وەبەرهێنانی ئابوری زیاد ئەکا. گەنج کاتێک کە ئازادی و خاوەندارێتی پێ درێ بۆ بیرکردنەوە بەکەرهێنانی ئەم هزر و توانایەی کە لە گەنجێکا هەیە کە توانایەکی زۆر زۆر بێ سنوری لە کارکردن و لە پێدانی وزە هەیە بە کۆمەڵگەکەی ئەبێتە هۆکاری گۆڕانکاری ئەبێتە هۆکاری چەسپاندنی شارستانیەتێکی نوێ بۆ لەبەرئەوەی ئەم گەنجانە بە پێی سەردەم و کات و مەکان ئەبنە هۆکاری وەرگرتنی داهێنانی زیاتر، بیرکردنەوەی زیاتر. لە کاتێکا کە ئەم داهێنان و بیرکردنەوانە لە گەنجێکا پەرە پێ ئەدرێ، ئەخرێتە خزمەتی کۆمەڵگە، ئەبێتە هۆکاری گۆڕانکاری. بەڵام. ئەگەر بێت و ئێمە لەناو عایلەکانا یاخود لەناو پرۆسە سیاسیەکان یاخود لەناو پرۆسە بازرگانی و ئابووریەکانا ئەم بەشە پەراوێز بخەین ئەبێتە هۆکاری چەقبەستووی. کاتێکیش چەقبەستوویی ڕوویدا کەواتە ئەو کۆمەڵگە و شارستانیەتە ئەوەستێ لە شوێنێکی دیاریکراوە. بەڵام خۆشبەختانە ئەبینرێ لەناو کوردستان و چواردەوریشا و تایبەتی لە نێودەوڵەتیا کە خانمان، ئافرەتان، بە شێوازێکی زۆر بەرچاو ئاسانکارییان بۆ کراوە، لەگەڵ ئاسانکاری پاڵپشتیشیان هەیە، پاڵپشتی سیاسی، پاڵپشتی حکومی، پاڵپشتی دارایی، پاڵپشتی مادی و عایلەیی، خۆشبەختانە کە ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کۆمەڵگەکان بەرەو پێش بچن و گەنجەکان تواناکانیان بێننە نێو پرۆسەی گەشەپێدانەوە، پرۆسەی بە شارستانیکردنی کۆمەڵگەکان، ئەویش ئەوەیە کە خاوەنداریەتی هزرییەکانیان پاڵپشت دەکرێ، چ لە خێزانی بێ، چ لە ڕووی تەواوی کۆمەڵگەیەوە. ئەمە بە گشتی پشتگیری ئەکرێ یاخود ئەمە تایبەت کراوە؟ چونکە زۆر جار لەوانەیەسە پرسیاری کۆمەڵێک لەو گەنجانە بێ بەبێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکەی ئەڵێ من لە هەموو بوارەکەی خۆما بۆ نمونە بڕوانامەیەکی باشم هەیە بەڵام داهێنانێکی باشم هەیە بەڵام هیچ کاتێک هیچ شوێنێک پشتی نەگرتووم و ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ ئەم گەنجە خۆی ناچێ بەدوایا بگەڕێ بزانێ چ شوێنێ پشتی ئەگرێ یاخود ئەو لایەنانە خۆیان کەمتەرخەمیان هەیە کە لەوەی ئەم داهێنەرە بێننە پێشەوە و کارەکەی بخەنە گەڕ؟ بابەتەکە دوولایەنەیە. لە کاتێکا گەنجێک خاوەن بڕوانامە و شارەزایە لە چەند زمانێکا و هزرێکی داهێنەرانەی هەیە، ئەکرێ خۆشی هەنگاوێک بڕوات لە چەند دەرگایەک با بۆ ئەوەی پاڵپشت بکرێت و بێتە نێو پرۆسەکە و بێتە داینەمۆی گۆڕانکاری، جوڵەکردن لەم پرۆسەیە. لایەنێکی تریشی هەیە کە بە ڕێژەیەکی بەرچاو ئەویش پشتگوێخستنە لەلایەن حکومەتەکانەوە یاخود لەلایەن ئەو دام و دەزگایانەوە کە ئەم گەنجە سەرمایەدارە، ئەم گەنجە خاوەن هزرە، خاوەن وزەیە پەراوێز ئەخرێ لە پێناو هێشتنەوەی چەند شتێکی ڕەمزییە. بۆیە ناکرێ ئێمە کۆمەڵێک گەنج کە بە جدی سەیری هەموو کۆمەڵگەکان کەن بە تایبەتی لە ساڵی 1789 کاتێک کە فەڕەنسا گۆڕانکاری کرد لە سەر دەستی کێ کرا؟ لە سەر دەستی کۆمەڵێک گەنجی ڕۆشنبیر کە 18 ساڵەوە تاوەکو 30 ساڵە بوون. هەستیان بە چیە کرد؟ هەستیان بەوە کرد لەلایەن ئاغا و دەرەبەگ و بنەماڵە و ئەو کاتە کە ئایینەکان بوو کەنیسەکان بوو مافیان زەوت کراوە. وتیان نا ئێمە با کۆبینەوە ئەم توانا و وزەی هەمانە بیخەینە خزمەتی گۆڕانکاری کە ئەو گۆڕانکاریەی گەنج کردی لە فەڕەنسایە ئێستا کاریگەری لەسەر هەموو جیهان هەیە. کەواتە شتەکە دوولایەنە چ گەنجەکە بێ هەوڵ با چ لایەنی پرۆسەی سیاسی یاخود حکومی یاخود پەروەردەی ئەو شوێنە ئەبێ هاوکار بێ بۆ هێنانە پێشەوەی ئەم گەنجە. ناکرێ هەمیشە بە درێژایی تەمەنێک کەسێک بەرهەم بهێنرێت ئەگەر بەرەو پێش نەچێت. ئەگەر وزەکەی، ئێمە هەمیشە باسی ئەوە ئەکەین کە توانا و گەشەپێدان هۆکارێکە بۆچی؟ ئینسان کاتێک وزەیەکی هەیە، کاتێک گەشەیەکی هزری هەیە، ئەم گەزە و ئەم گەشە و توانایە پێکەوە هەمیشە بەردەوام بێ بۆچی؟ بۆ گۆڕانکاری، بۆ بەرهەمهێنانی زیاتر. بەس کاتێک کە کەسێک ئەوەستێ لەم توانا و لەم وزەیە، پێویست ئەکرا بەدیلێکی باشتری هەبێ کە گەنجێکی خاوەن هزر و توانایە. کاتێک تۆ ئەمە وەلا ئەنێیت، کەواتە کۆمەڵگەکەت ئەوەستێت. باشە جا ئێستا کاک بینەر جەنابت لە میانەی قسەکانتا تیشک ئەخەیتە سەر داهێنان و گەنج، چۆن ئەکرێت گەنجێک وا پەروەردە بکرێت کە داهێنانانە بیر بکاتەوە و هەوڵبات چارەسەر بدۆزێتەوە؟ خۆی گەنجێک چۆن داهێنانە بیرکاتەوە ئەکرێت گەنجێک لە چوارچێوەی ئازادیە، لە چوارچێوەی پێدانی مافە، لە چوارچێوەی عایلەیەکی تێگەیشتووە کە بەرهەم بهێنرێ. ناکرێ گەنجێک لە ژێر چوارچێوەی سیاسییەکی بە دەرەبەگایەتی کردن، بە بنەماڵە کردن، بە زەوت کردنی ماف و ئازادی تۆ گەنجێک داهێنەرانە بکەی. هەمیشە کەسێک کە شتێکی لێ زەوت ئەکرێ هەوڵ بۆ بەدەستهێنانی ئەو شتە ئەدا. هەمیشە شۆڕشەکان لە چیەوە سەریان هەڵداوە؟ لە زەوتکردنی نان، ماف، ئازادییەوە. بۆیە بۆتە هۆکاری گۆڕانکاری و شۆڕش. ئەی ئەگەر گەنجێک ماف و نان و ئازادیت پێدا، ژینگەیەکت بۆ بەرهەم هێنا، کۆمەڵگەیەک و عایلەیەکی پەروەردەییت بۆ بەرهەم هێنا، داهێنانت ئەیاتێ. کۆمەڵگەکەت ئەباتە کۆمەڵگەیەکی ڕکابەرییەوە. تواناکەی ئەخەیتە توانایەکی ڕکابەرییەوە. بەڵام کە تۆ گەنجەکەت سنووردار کرد، گەنج چۆن بیر بکاتەوە لە داهێنان کاتێک بیرەکاتەوە لەوەی کە تێر بێت، بیرەکاتەوە لەوەی برسی نەبێت، بیرەکاتەوە لەوەی کە ئەم گەنجە ئەوەنەی کاتی هەبێ بۆ ئازادی کە بتوانێت لەناو سۆشیال میدیاکەی خۆی، لەناو پەڕە تایبەتەکەی خۆی بە ئازادی کۆمێنتێک بنووسێ، بە ئازادی ڕەئێک دەربڕێ کە ئەم ئازادیەی نییە. کە ئەگیرێت و ئەشکەنجە ئەدرێ، چۆن بتوانێ بیرێکی داهێنەرانەی هەبێ گۆڕانکاری لە هەرێمێک و لە وڵاتێک و لە بەدەوڵەتبوونێکا بکا. بۆیە ئەکرێ ئەم ژینگەیە بە بەرهەم بهێنرێت، ئەم گەنجانە، دڵنیاتان ئەکەمەوە لەم قسەیە بەرپرسم لێی، گەنج ئازادی نەدرێتێ یا وڵات چۆڵەکە یا وڵات کاولەکە. تەنیا گەنج ئازادی ئەوێت یان کۆمەڵێک هۆکاری دیکەش هەر ئەبێ لە پاڵیەوە بێ بۆی کە بە باشی پەروەردە بکرێت؟ خۆی وەکو پێشتر ئاماژەم پێکرد لە قسەکانا گەنج ئازادی ئەوێ ژینگەیەکی گونجاوی ئەوێت ئەم ئازادیە ئەبێتە هۆکاری ئەوەی دەست با بۆ هەموو شتێک کە لە هزریایەتی. مەبەستم لە پرسیارەکەم بۆ نموونە گەنج لە پەروەردەیا لە زانکۆیا ئێمە ئەیبینین کۆمەڵێک وانەی بۆ دەستنیشان کردووە، سیستێمێکی خوێندنی بۆ دیاری کراوە، هەندێک جار ئەگەر گەنجەکە بیەوێت بۆ نمونە لە سیستێمەکە زیاتر هەنگاو بنێت لەوانەیە بەربەستی بۆ دروست بێت، مەبەستم لە ڕووی خوێندنەوەیە ئەوەی کە لە زانکۆکانا لەما ڕیشەی تیا دروست ئەکەن ئایا ئەبێت لەمەشا هەر هەوڵ بدرێت سیستێمەکە بگۆڕێت بەوەی کە وابێت ئەو بتوانێت مەجالی زیاتر بیرکردنەوەی هەبێت؟ گومانی تیا نیە تەبعەن هەندێک هەندێک لە سیستەم و هەندێک لە کۆلێژەکان نەخوێنەواری بەرهەمەهێنن، بەڵکو سنووردارکردنی گەنج بەرهەمەهێنن، نەخوێنەواری بڵاوەکەنەوە لەناو توانای گەنجا، لەناو هزری گەنجا، لەناو ئەوەی کە تۆ لە چوارچێوەی سیستەمێکی دیاریکراو بۆت نییە هیچ پەلێک بهاوی بۆ ئەوەی کە خۆت کێیت. مەحدود ئەکرێی لەوەی من پێت ئەڵێم ئەمە بکە و ئەمە نەتیجەکەتە. بۆیە کان زۆربەی گەنجەکان ئەناڵێنن بەدەست ئەوەی کە شەهادەی. دیبلۆمیان هەیە، بەکالۆریۆسیان هەیە، ماستەریان هەیە، بەڵام بێکارن. چونکە لە چوارچێوەی ئەو ئازادیەی کە لە هزریا هەبووە، توانایەکی هەیە بیخاتە گەڕ، ڕێگەی پێ نەدراوە. کەواتە ئەبێ گۆڕانکاری بنچینەیی لە سیستەمەکە بکرێت کە گەنج بتوانێت لەسەر ئەو توانا هزریەی خۆی بڕیار بدا کە چ بەشێک، چ ئاستێک، چ قوەیەک بۆ خۆی دیاری کات تا بتوانێت هێزی گۆڕانکاری بێت لەناو ژینگەکە و خێزانەکە و کۆڵانەکەی خۆیان. باشە ئێستا بینین کە ژنان و کچانیش بە شێوەیەکی باش لە نێو بوارەکانا هاتوونەتە پێشەوە، بەڵام ئەوەی کە گرنگە ئێمەمانەوێ ئەم هەنگاوە جدی تر بێت یاخود ئەم هەنگاوە هەنگاوێکی درێژتر بێت بۆی کە بە باشتر بێنە ناو کارەکانی پیاوانەوە یانی بتوانن هاوشانی پیاوان کار بکەن تا چەند ئەتوانین ئێمە سوود لە داهێنانەکانی ژن وەرگرین؟ بەتایبەتی وەکو لایەنی کۆمەڵایەتی و ژینگەیەکی لەباری بۆ دروست کەین یانی دوور کەوینەوە لە کۆمەڵێ کەلتوری کۆن و ڕابردوو کە لەسەری ڕاهاتووین و پەروەردە بووین ئەمانە نەهێڵین هەوڵ بەین دەستخۆشی و هاندان و پێشخستنیان بۆ بخەینە بەردەم بۆی کە بتوانین ئەو داهێنانەی کە هەیانە بیخەنە بواری جێبەجێکردنەوە. بەڵێ خۆی خۆشبەختانە لە چاو ساڵانی پێشووتر ئەگەر بگەڕێینەوە بۆ 30 ساڵ پێش ئێستا بۆ ئێستا گۆڕانکاریەکی زۆر زۆر بەرچاوە بینرێ لە گۆڕانکاری کردن لەوەی کە ئەو مافە و ئەو هێنانە پێشەوەی خانمان کە ئێستا هەیە جاران نەبووە بەڵکو ئەبێ ئێستا لە چوارچێوەی پەروەردەیەکی تەندروست و لە چوارچێوەی کۆمەڵگەیەکی تەندروستا ئەو هزر و توانایەی کە لە خانمانا هەیە یان لە ژنانمانا هەیە زۆر زۆر بەهێزترە لەوەی کە لە پیاوا هەیە. من هەمیشە ئەم قسەمان کردووە لەگەڵ هاوڕێکانیشمان کە باس دەکەین ئافرەت لە کاتێکا ئەتوانێ پیاویش بێ و ئافرەتیش بێ بەڵام پیاو تەنها ئەتوانێ پیاوی بێ و خاوەنداری پیاوەتی بکا یانی خاتوونێک ئەتوانێ لە کاتێکا ڕۆڵی باوکایەتی ببینێ ئیش بکات ئیشی ماڵیشەوە بکات و بەردەوامیش بێت لەسەر ئەو پرۆسەی کە ئافرەتە و ئەشتوانێ پیاو بێ ڕۆڵی پیاو ببینێ لە دەرەوە شان بە شانی پیاو بتوانێت مادە مەعنەوی هزر بخاتە کۆمەڵگەوە بۆ بەرەو پێشچوون ئەگەر ئەم ئەم هێزە بە شێوازێکی تەندروست بە شێوازێکی ژینگە بۆ سازکردن بە شێوازێک لە چاو جارانا کە لە چوارچێوەی مەکەو نابێتان بێتە دەرەوە بێتە چوارچێوەی ئافەریم ئەتوانی تۆ بە شێوازێکی تەندروست کۆمەڵگەکەت بەرەو پێش ببەی ئەتوانین کۆمەڵگەیەکی داهێنەرانە لەسەر دەستی خانمان دروست بکەین بەڵام بە ئیستغلال کردن نا بەڵام بە بەکارهێنان نا. بە گەڕخستنی تواناکەی، بە گەڕخستنی وزەکەی، بە گەڕخستنی ئەو هێزەی کە هەیە لە ناو ئەوا کە هێزێکە زۆر زۆر یانی من ئەتوانم بڵێم هێزی ئافرەت دەتوانێت دەست بگرێت بەسەر هەموو جیهانا، هێزێکی بێ سنوورە، بەڵام ئەگەر تۆ بێیت ئەم هێزە بخەیتە چوارچێوەی سنوورێکەوە لە پێناو بەرژەوەندییەک یاخود لە پێناو لە چوارچێوەدان و قاڵبێک بیخەینەوە قاڵبی کۆیلایەتی جاران، جاران کۆیلایەتی چۆن بوو؟ کۆیلایەتیکردنی مرۆڤ و توانای مرۆڤ و هزری مرۆڤ لە چوارچێوەی نانپێدان و لێدان و مانەوەیا بوو لە ژیان، بەڵام ئێستا کۆیلەکردن بۆتە مۆدێرن لە چوارچێوەی پێدانی مووچەیەک و بەستنەوەی لە چوارچێوەیەکی سنووردارا. نە تواناکانی، نە هزرەکانی، نە ئازادییەکانی تۆ نەهێڵی بێتە هۆکاری گۆڕانکاری لەو شوێنەی تۆ، بەڵکو بەرتەسکی کەیتەوە لەوەی کە تۆ چیت لێ ئەوێ. بەم شێوازە هەرگیز پێش ناکەوین. باشە کاک بینەر سەرقاڵکردنی گەنج بە کۆمەڵێک بابەتی لاوەکییەوە و ئەوەی کە سوود لە داهێنانەکانی، لە بیرۆکەکانی وەرنەگیرێت، بۆ نموونە وڵاتێک هەیە دەوڵەمەنە خۆی ئەڵێ یەک دنیا پێشکەوتن لە وڵاتانی دیکەیا هەیە، من ئەوانە ئەهێنمە ناو وڵاتەکەی خۆمەوە و لەوانەیە زۆر وەکو هێزێکی ناوەکی زۆر لەسەر هێزی گەنجی خۆی حساب نەکا، ئەمە لە دەرەنجاما لەوانەیە چی لێ بکەوێتەوە؟ ئایا ئەو سروەتە، ئەو سامانە فرەیە ئەو وڵاتە ئەکەوێت؟ یان لە ڕاستیا سەرما ڕاستەقینەکە ئەوەیە کە لە گەنجەکەی خۆیایەتی؟ خودی سەرمایەی ڕاستەقینەی هەر نەتەوەیەک گەنجە، کە 18% ی هەر نەتەوەیەک گەنجە. ئەم گەنجە سەرەتا کۆمەڵێ لاون ئەبن بە گەنج و ئەم گەنجانە ئەبنە هۆکاری گۆڕانکاری. بەڵام ئەگەر تۆ پێت وابێ گۆڕانکاری لە دەرەوەیە ئەمە هەڵەیە. بەڵکو گۆڕانکاری لە خودی ئینسانەکە و لە خودی کۆمەڵگە و نەتەوەکەی تۆیایە. ئەگەر هێنانی ئەم سیستەمە سەرمایەدارییە لە ژێر چوارچێوەیەکی تەندروست بۆ کۆمەڵگەکەی تۆ نەژێ، یەعنی تۆ کاتێک لە کۆمەڵگەیەکای یان لە نەتەوەیەکای سیستەمێکی سەرمایەداری یاخود توانایەکی دەرەوە ئەهێنیتە ناو کۆمەڵگەکەی تۆ، بۆ تۆ نەگونجا، بۆ گەنجی تۆ نەگونجا، وێرانکردن و خاپوورکردنی توانای تۆ و سەرمایەی تۆیە. ئێستا ئێمە ئەناڵێنین بەدەست ئەم سیستەمە سەرمایەداریە تەقلیدیەی کە وڵاتانی ڕۆژهەڵاتی ئەچن تەقلیدی وڵاتانی ڕۆژئاوایی ئەکەن لە کاتێکا لەگەڵ عورف و عادەت و کۆمەڵگەی ئێمە ناگونجێ. تۆ خۆت وڵاتێکی خاوەن سەرمایەیت، تۆ خۆت وڵاتێکی خاوەن هەموو شۆڕشەکانی لەسەر دەستی گەنج، لەسەر دەستی شانزە ساڵ و پانزە ساڵێک تا 40 ساڵێک کە تۆ داینەمۆی هەموو ئەم وزە و تواناو بەرەوپێشبردنەی ئێستای بووی کە جوڵەی ئابووریت هەر گەنجە، جوڵەی سیاسیت هەر گەنجە، جوڵەی بەرەوپێشبردن و گۆڕانکاریکردن لە نەتەوە و کۆڵان و کۆمەڵگەکانت هەر گەنجە. تۆ یەیت ئەم هێزە ئەخنکێنیت لە پێناو ئەوەی پێت بڵێن تۆش کۆمەڵک کۆمەڵگەکەت کۆمەڵگەیەکی نێودەوڵەتیە، کۆمەڵگەکەت کۆمەڵگەیەکی ڕۆژهەڵاتیە یاخود کۆمەڵگەیەکی ڕۆژئاواییە، ئەمە هەڵەیە. ئەمە هەڵەیە لەوەی کە کارەسات دروست ئەکا. کارەسات لە چی دروست ئەکا؟ لەوەی یا گەنجەکانت فیرار بکەن لە وڵاتەکەت یاخود گەنجەکان تواناکانیان بخنکێ و کۆمەڵگەکەت چەقبەستوو بێت. بە هیوای ئەوەی کە بتوانین زیاتر سوود لە توانای گەنجەکانمان وەربگرین و بە بێ جیاوازیش لە هەردوو ڕەگەزەکەیا بتوانین بە بە شێوازێکی باش ئەگەر نەمانتوانی یارمەتیان بەین ڕێگاکانیان لێ نەگرین و بتوانین هەوڵیش بەین هەمیشە هانیان بەین بۆی کە کاری باش و داهێنەرانە بکەن. سپاس بۆ تۆ کاک سپاس بۆ بەڕێز. زۆر سپاس. زۆر زۆر بەخێر بێی.